The rookie sensation came into the season. دووبارە سڵاوێکی گەرمتان لێبێت ئازیزان، بەخێر بێنەوە. ئەمڕۆش ئەنیمەیشنمان هەیە بۆ فێربوونی ئینگلیزی بە شێوەیەکی ڕاستەوخۆ وەک ڤیدیۆکانی پێشووتر. ئێوە گوێتان لە قسەکەرانی ئینگلیز زمانە بێت و accent تان باشترە بێت و هەروا فێری وشەی نوێشە بن. گەر ڤیدیۆکەتان بەدڵ بوو بۆ پشتگیریمان ڵایکێک بکەن و هەروا گەر نوێنە کەناڵەکە پێ خۆشحاڵە بین subscribe بکەن بۆ بینینی ڤیدیۆی جیاوازتر لە ڕۆژانی داهاتوودا. با بچینە ناوەڕۆکی ڤیدیۆکەوە و زۆر تاخیرتر نەبین. Radiator Springs, the cutest little town in Carburetor County. Yeah, that's it. All right, listen. When I say go, we go. But don't let Frank catch you. Go! زۆر باشە لەگەڵ یەکەم دیمەنە دەست پێکەین ماتەر ئەوەی ئێستا قسەکەی کرد وتی When I say go, we go but don't let Frank catch you. Go. واتە کاتێک وتم بڕۆ ئەڕۆین بەڵام مەهێڵە فرانک بتگرێت. کەواتە when واتە کاتێک، say وتنە، say واتە وتن. Catch، catch واتە گرتن، catch واتە گرتن. Who's Frank? لێرەدا ماکوین قسەی کرد و وتی Whoa, wait, who's Frank? Whoa ئەو وشەی یەکەم کە نووسراوە واو وەها خوێندێتەوە whoa، whoa واتە سەبر هێواش، سەبر هێواش، whoa. Wait چاوەڕێکە، wait واتە چاوەڕێکە. Who's Frank؟ فرانک کێیە؟ Who's Frank؟ فرانک کێیە؟ Mater! Wait, Mater! Okay, here's what you do. Okay, here's what you do. Here's what you do ڕستەیەکی ئامادەکراو و لەبەری بکەن واتە باشە. Okay واتە باشە. Here's what you do واتە ئەوەی ئەیکەی ئەمەیە. ڕستە ئامادەکراوەکە بریتییە لە ئەوەی ئەیکەی ئەمەیە لەبەری کەن. Here's what you do. Here's what you do. Here's what you do ئەوەی ئەیکەی ئەمەیە. ئەوەی ئەیکەی ئەمەیە. You just sneak up in front of him and then honk. You just sneak up in front of him and then honk واتە تۆ تەنها بە دزیەوە ئەڕۆیتە پێشیان و پاشان هۆڕینێک لێدەی. Honk وشەکەی ئەخیر honk بەو شێوازە ئەخوێندرێتەوە واتە هۆڕین لێدان، هۆڕینی سەیارە. You just sneak up sneak یان sneak up هەردووکیان لێ sneak یان sneak up واتە بە دزیەوە بڕۆیت، بە دزیەوە شتێک بکەی، بە دزیەوە. You just sneak up in front of him ئی ئێمەکە ئەو ئی ئێمە ئی ئێم واتە کورتکراوەی them واتە ئەوان ئەوان ئی ئێم کورتکراوەی them ە پاشان in front of مان هەیە in front of واتە لە پێشی لە پێشی in front of him in front of him ها گشتی پێکەوە in front of him واتە لە پێشی ئەوان. You just sneak up in front of him واتە تۆ تەنیا بە دزیەوە ڕوویتە پێشیان و and then و پاشان honk هۆڕین لێدەی. And they do the rest. Watch this. زۆر باشە and they do the rest. Watch this. And they do the rest واتە و و ئەوان do the rest دەکەن. Do the rest واتە ئەوەی ماوەتەوە ئەیکەن. Do the rest ئەوەی ماوەتەوە ئەیکەین. Rest بە مانای پشوو دێ، بە مانای ئیسراحەت دێ، بەڵام مانای دووەمیشی هەیە کە ئەویش ئەوەی ماوەتەوە، ئەوەی ماوەتەوە، ئەوەی ماوەتەوە. And they و پاشان ئەوان و ئەوان چیەکەن؟ Do the rest ئەوەی ماوەتەوە ئەیکەن. Watch this سەیرمەکە. I swear, tractors is so dumb. I swear tractors is so dumb واتە swear واتە سوێند خواردن swear سوێند خواردن tractors خۆی tractor ە tractor tractor واتە تراکتۆر خۆشمان ئەلێن تراکتۆر هەر وشەکە ئینگلیزیە tractor is so dumb dumb واتە گەمژە dumb واتە گەمژە so واتە زۆر I swear tractors is so dumb سوێند دەخۆم تراکتۆرەکان زۆر گەمژەن هاوڕێیان هەندێک وشە هەیە کە دێتەوە بەردەممان پێشتر لە وانەکانی ترا خوێندومانە هەر لە وانەکانی پێشوە چەند وشەیەک هاتبێتە پێشمان و ئێوە خوێندبێتتان ئەوە لە ڤیدیۆکانی داهاتووشە و بەم ڤیدیۆیانەشەوە ئێوە ڕاستەخۆ ئەگەر خوێندبێتتان ئەیزانن کە ئەمەش هەستێکی زۆر خۆشتان پێ بەخشێ کە پێشتر ئەو وشەیەتان نەزانیوە و ئێستا یان لە هەر ئەنیمەیشنێکا خۆتان سەیری بکەن یان لە هەر شوێنێکا بیبینن ئەیناسنەوە ئەزانن مانای چیە هەستێکی خۆشە. I tell you what, buddy, it don't get much better than this. I tell you what, buddy, it don't get much better than this واتە با ڕاستیەکت پێ بڵێم هاوڕێ لەمە باشتر نابێت لەمە خۆشتر نابێت. لێرەدا ماتەر کاتێک ئەم قسەیەکە سەرەتا و پێش هەموو شتێ I tell you what واتە با ڕاستیەکت پێ بڵێم یان گوێ بگرە با شتێکت پێ بڵێم. بۆ جەختکردنەوەی قسەی دوای ئەوە بەکارئەهێنرێ. لای خۆشمان هەیە ها، زانی چی، با شتێکت پێ بڵێم، یان با ڕاستییەکت پێ بڵێم، گوێ بگرە با شتێکت پێ بڵێم، پێش ئەوەی قسەکەی تر بکەم ئەم قسەیە ئەکەم. ئەوە بۆ جەختکردنەوەیە. جا ئەوانیش هەیانە ئەلێ I tell you what، ڕستەیەکی ئامادەکراو لەبەری کەن. بۆ نموونە بەرامبەرەکەی ئەتوانن ئەمە دابنێن کە بڵێن با شتێکت پێ بڵێم، ئەزانی چی، با شتێکت پێ بڵێم. I tell you what، ئەزانی چی، با شتێکت پێ بڵێم. Buddy، buddy واتە هاوڕێ، وشەیەکی زۆر نافەرمییە بە مانای هاوڕێ دێ. It don't get much better than this واتە لەمە باشتر نابێ. Better واتە باشتر. Better باشتر. Than this than this واتە لە ئەمە لە ئەمە. Than واتە لە. Better than this واتە باشتر لە ئەمە. It don't get much better than this واتە لەمە باشتر نابێت. جا نووسراوە it don't نەنووسراوە doesn't. ئەمە مانای ئەوەیە. ئەمە مانای ئەوەیە کە کەسێکی گوندنشینە لە شوێن لە چیرۆکەکەشا لە شوێنێکی دوورە ژێ دوورە لە ناو شارە ژێ لە شارۆچکەیەکایە کارۆکو گوند وایە جا بۆیە زمانی فەرمیانە قسە ناکە کەمێک زۆر نافەرمیە it doesn't لە باتی بڵێ it doesn't لە it don't خۆی لە ڕووی زمانەوە بێگومان هەڵەیە. Yep, you're living the dream, Mater boy. Yep, you are living in the dream, Mater boy. واتە بەڵێ تۆ لە خەونە ئەژێیت، Mater boy. Yep وشەیەکی نافەرمییە، زۆریش نافەرمییە، کە لە جێگەی yes ئەگرێتەوە، جێگای yes ئەگرێتەوە، واتە بەڵێ. You are living in the dream. واتە تۆ لە خەونا ئەژێی. ئەمە دەستەواژەیەکە وەکو بۆ بەکاردێت کە کەسێک لە خۆشییا ئەژێت. وەکو وایە کە بڵێی لە خەیاڵ و لە خەونا ئەژێ، یانی ژیانێکی نموونەیی هەیە. ئەلێ بەڵێ تۆ لە ژیانێکی نموونەیی ئەژێیت، Mater boy. Mater ناوی ماتەرە، ئێمە ئەلێین ماتەر، بەڵام خۆی مەیرەر ئەخوێندرێتەوە، مەیرەر. Mater boy واتە کوڕە ماتەر، کوڕە ماتەر، ئەرێ برادەر ماتەر لای ئێمە مانایە زۆر بە قوەت نادا بەڵام لای ئەوان ڕەنگە مانایەکی باش بدا مەیرەر boy. خۆشەویستانی کەناڵی کورگڵیش سوپاس کە تا ئێستا لە ڤیدیۆکەدا ماوەتنەوە. بۆ ئەوەی بەردەوام بین پێویستمان بە هاوکاریتان ئەبێت هەنێک جار ئەویش تەنیا لە ڕێگەی ڵایککردنی ڤیدیۆکە و هەروەها گەر توانیتان share یان comment ێک بکەن. گەر نەشتان کرد کێشە نییە، بە دڵبوونی ئێوە لە ڤیدیۆکاندا مایەی خۆشحاڵییە و هیوادارم هەمیشە پێکەوە بمێنینەوە و بەردەوام بین لەم ڕێگەیە و خزمەت بکەین بەو کەسانەی ئارەزووی فێربوون و باشترکردنی زمانی ئینگلیزین. دووبارە سوپاس و خواتان لەگەڵ تا ڤیدیۆی داهاتوو. You're in Radiator Springs, the cutest little town.